بۆ ئەوەی کۆچی خێزانی بکەیت بۆ نەرویج دەبێت کەسەکە لە نەرویج داهاتێکی جێگیر و باشی هەبێ. ئەمە چونکە ئێوە دەبێت بتوانن وەک خێزانێک خۆتان بەخێو بکەن لە داهاتوشدا. ئەمە هەمووان دەگرێتەوە هەروەها هاوڵاتانی نەرویجیش بۆ هەندێک گرووپ وەک پەنابەران و خانەنشینکراوان و خانەنیشەنی ناکارایی و خوێندکاران ڕێسای تایبەتی خۆی هەیە. مەرجی تایبەتی خۆی هەیە بۆ ئەوەی کە چۆن بیسەلمێنن کە ئەو داهاتتان هەیە. لە سایتی UDE.no زیاتر بخوێنەرەوە کە دەبێت چی بەڵگەیەک بنێری بۆ ئەوەی بیسەلمێنی کە ئەو داهاتتان هەیە.